ئەمڕۆ ڕۆژی جیانی منداڵانە پیرۆزبای ڕۆژی جیانی منداڵان لە گشت منداڵانی جیان دەکەم بە تایبەتی منداڵەکانی کۆمەڵگەی خۆمان بەڕاستی پێم وایە یەک ڕۆژ نابی تەرخان بکرێ بۆ منداڵەکان دەبی هەموو ڕۆژەکان گرنگ بی مافەکانی منداڵ پێشێل نەکرێ ڕێزیان بگیرێ ئەوانە داهاتووی کۆمەڵگەی منە بە شێوەیەکی جوان پەروەردە بکەن وەکو ناوەندی یەک و ناوەندی دوو هەمانجی لەگەڵ ناوەندی دوو سەر بە ئەنجومی هەولێر یەکێتی ئافرەتانی کوردستان ئەمڕۆ کە ڕۆژی جیهانی منداڵانە پیرۆزبایەک لە هەموو تاکەکانی منداڵانی کورد دەکەم و ئەمڕۆ ویستمان ئەو خۆشە لەگەڵ ئەو منداڵانە بەشدار بین لەگەڵیان بین و خوانێکی بچووکیشمان بۆ ئامادە کردونە دەمانەوێت لەگەڵیاندا خۆن لەو خۆشەکانی ئەو ڕۆدا لەگەڵیان بن و ئیرۆ ڕۆژە جیهانی ئازاروگای ئەم هەموو هاتنە وێ دەرێ و ئەم گەلگێت کێف خۆشم بیرە و ئەم ئەحتیفالیا چێگرینەوە شەرەتات چێگرینە و مەدوێم کە شوێ هەنێک حەلەقەت گەلگێت نەدباش سەریوان دەینە داعشە تەئتیر ئانی سێری ئەمن حاولین کل لە تڕق ئەمڤان شتە سێری دەرینن و ئەندیماجێنن مشتەمارە مالە جوڤیندە یانی مە گەلێک مەشاری هەینە ئەنەهۆ ئەم هەریەکیش مە بشکلێکی ئەم دامی ڤانس هەرووکێت وێ دەرێت بین بڕاستی ئیرۆکە یەکی شەشە زارۆکایە ئەمە ئەزن زارۆکە چەند هەمووا پیرۆزی بکەم بڕاستی ئیرۆ خۆشە ئەم زارۆک هەموو پێک بینە ئیرۆ یەکی شەشە گەلەکێ خۆشە وەکە زرام کێف خۆشەکە ببێ زامی پێگڕایە خوشک و براتی ئەم هەموو پێگڕینە ئەم هەموو خوشک و برایی دیەکەن ڕێبەبەریۆمە ڕێبەبەریا چاپدێری و گەشە پێدانا جوواکی لە ئاکرێ و سەنتەری زارڕووکان هەم لە ئاکرێ مە بەفەرزانی و ئەم ڕابین ڕۆژا جیهانیان زارڕووکان ساخکەینەوە و مەرەم ژوێ ساخکردنی ئەوە کو زارڕووک بزانیت کو ڕۆژەکە هەی ڕۆژەکە گەلەکە خوشە من بێتن هەر ساڵ ئەفرۆژە بێتە ساخکردن و ئاهەنگ و شادی ئلناف زۆروکە دۆزۆروکەش کەیفەوە بێتن و مەژی مافە خود بێتن کو مەژی مافی هەی مەزۆروکە مە ئەفرۆژەوە هەی ڕۆژە جیهانیە زۆروکە ئەحمەد محەمەد